ئەگەر بڕێنەوە بۆ ژورە بچووکەی پێغمبەر دورودیخوای لەسەر بێ لەگەڵ ئەبووبک ڕزایخوای لەسەر بێ و لەگەڵ ئیمامی علیسان ڕزایخوای لەسربێ کاتی بە جێهێشتنی مکەیە بۆمەدینە ڕووی شیرۆکەکەەوە لە بەرامبەری شاقۆڕیشەکانمان هەیە جەماعاتی دارونە دووەمان هەیە دە سەلااددارەکانی مەکەمان هەیە سەرگوزەشتەی سییانزە ساڵۆ و ماوەسایان فرەرمووییان پێغمبەر گەشتووەتە بنبست لەگەڵ مکیەکان. لە ئیخراوە دەستمان پێکرد لە مەمیل و مدەفر و ی الانکردنی باننگوااز و شێوی ئەو و تعالب و ئازارەکان و کۆچ بۆ حەبەشە و ڕۆشتن و سەردانی تایف پێغمەەر دولی وخای لەسەر بە لەگەڵ مەکەیەکان گەشتتە بن بەست دوو ڕێگەی لەبەردەماە یان ئەوەی تەسلیم بێەوە و باردودۆخی تاایی یان بە دوایبارشتێکی تەوا و جیاواز لەوەی کە لەمەوو پێش ئەنجامی داوە کارێکی جیاواز بکات. لا, لم بيد كردنا ولم هولدانا دانا نك بيع عقبه كم دوام انجام داوا قريش كان استوساني اما القران بيروز بو تو كردوين قريش كان سي بيلان هبو ولا ايتي كي انفال دواتر ك مدنيه لا ايتي سي سورتي انفال واذ يمكر بك الذين كفروا ليثبتوك او يقتلوك او يخ... او يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين سه پیلانی نهبو هر سيكي ان عجائب او پهوندی به خاک وه هجرتش بوخه پروسه تی خګورینه پلانګه پیغمبر درود خال سره به پیوستی پهوندی به خاک وه او ان شرسه جي پیوندی به خاک وه ليقتلوك کشتنا بو خسنجر خاک اصلا سرينه ود لسر خاک عفوا يكم دار ليثبتوك وات بندت فن ثابتت كن لشينه کا سژنتێن بە کوردی خۆمان یەکێک لە پیلانەکانیان ئەوی کەترنی لەڵەن خەڵکی تر ببینە لە شوێنێکی دیاریکراوە سنووردار و کۆتبندیکەن. بی کوژن بیخێنەژێر خاکەوە یان ئەو یخریرجووکە وە دەردنیێن برار بە دەرتکەن. بە دە بەە دەەرکردن و بێبریکردن لە خاکێکێکە لە سزاگەورەکان کە ووان پیلان بۆ داەوە بیلیان دەکردوێتەوە بەڵام پێغەمبری خوادررو و دیخوای لە سەر بێ هجدرەەکە، نەک ئیخراجەکەی ئەوان بێدەرەتان و دە بەەرری ناککە بەڵکو شوێنێکی تری ئامادە کردووە کە لە مەکە ئاوادانترە بۆ ئەو. ئەم گەشتە بنبەستە چی بکەن چی بۆ ئێمەتیایە؟ لە هەر کاتێکە لە هەر کارێکە هەست کرد گەشتویتەتە بن بەست هۆکارە مادیەکان کەمە چ لە ئاستی شخصیا چ لە ئاستی گرروپا چ لە ئاستی ڕێکخراوەکە کارگەی هەر شتێکی کە بێت، تۆ بزانە هەمیشە دەرگایەکی تههەیە لێت نداوە وچەندین دەرگایتر هەیەوە زۆر جار نسری خی سەرکەوتنی خی پشتیوانی خخوای ئەو کاتە دێتە دی کە تۆ آخر کاری خۆت کردی بێت، و سری ژیانامی پێغبررانی شوکە موعجییزهە هەرال لە خۆیەوە تەخشان و پەخشان نکراوە گەر تا عبیرەکە ڕاست بێت. پێغەمبەران آخر جووددی بە شەری خوۆیان کردووە اینجا خی گەورە سەری خستون و ننسری خۆی بۆشانداون.